دکتۆر بە خاتری خوا دەست نەبڕی، خەریکی چی دەوە؟ کورە کابیلا چۆن دەستی خۆم بڕم؟ کورە وەڵا زۆر خەممە. وەڵاهی 25 ساڵە چەقۆ دەستمی نەبڕیوە، چون ئەوە دەیان جار لای دۆستان وتومە ئاخر تۆ ئەگەر چەقۆ ئاواوە ببەی با شتەکەی چی پێ تیژ کەی. چوزانم جاری چۆن دەستە بڕێ کابرا ئاوا گرتیە و چەقۆکە بەرەو لای خۆی تێرێ و پرتەقاڵیش پاک کا دەستی خۆی ئەبڕێ. ئەوە زانینی گەرەکە بێ فێر بووی، وا فێر نەکراوم خۆ ببڕم. ئەی خەریکی چی؟ وەڵا ئەم دەبەمە بینی، ئەم داریشە کەوت بوو، من و تۆش بۆ بەرنامە هاتوین، ئەم شاخە هەمووی سپی بووە، ئاژەڵە و برسیە، وا فێر کراوم تێریان کەم ئەگەر بتوانم. خۆ زۆریش لە ڕووی ژینگەیەوە تەندروست نی، وەلێ دانەوێڵەکەمان ناپێ و ئەم شتانە لێرە کەوتوون، بۆ من جێگەدان خۆریە بۆ ئاژەڵانە دروست. وەڵا جاخوا هەزار جار ئیشێکی زۆر زۆر باشەکە، یاخوا ئەو دەسانە خۆش بێ. بەڵام کە باسی تێرکردن کرد هەر لە خۆ منیش فێرکردن هاو بە خەیاڵما. ئەی ئامین. فێرکردن و تێرکردن لە خانەوادەی ئەمڕۆی چوزانم کۆمەڵگەی کوردی بە شێوەیەکی تایبەت و کۆمەڵگەی بەشەری بە شێوەیەکی گشتی. بەڵێ. ئایا هەر بەڕاستی ئێمە لە خانەوادە و خێزانە بەس ئەرکی دایک و باوکەکان ئەوەیە کە هەر مناڵەکانیان تێرکەن و ئیتر تەواو ئەبێ بەڕاستی فێریشیان کەن؟ بێگومان نەوەڵا. ئەمە جارێ مامۆستا بابی زانی ئەمە بە پەتێک یا ئاوێکی کونێتیەکەم ئەکەینە قەیچڵی دارێکە دانەوێڵەکە کەنەوە بۆ جێ قولی پەلەورەکانی هەڵاومەس. شڵامە دواتر دوای بەرنامەکە بەکاری خوا دەستی خۆش خۆشبی یاخوا. وەڵاهی مامۆستا گیان دایک و باوک یەکەم ئەرکیان ئەوەیە کە مناڵەکە بەخێوکەن نەمرێت. چی وەختی وا لە سکی دایکە ئەگەر باوکێک دڵسۆز بێ ئەزانێت دایکەکە دووکەڵی جگەرە بچواوە لوتیا، خواردنێکی غەڵەت بخوا، ژەهراوی بێت، قەلەقی و ئسترسی بێت، کاریگەریە کاتە سەری مناڵەکە. بۆ ئەمن ئێژم ژن و پیاو ئەگەر بوون بە خێزان 2 ساڵ جارێ با مناڵیان نوێ بزانن ئەتوانن یەکتری بەخێوکەن جا مناڵێک بێرنە ئەو ناوەیان. گومانی تیا نییە ئەو لێک تێگەیشتنە زۆر زۆر زەرورە هەتا ئەوەی کە مناڵێک بێننە دنیاوە. ڕاست. دا دوای ئەوە ئەم دایک و باوکە شەڕیش بکەن کاریگەری کاتە سەری مناڵەکە. دوای ئەوە مناڵەکە هاتە دنیا ئەبێ جێگە خەوێکی بێ، جێگە خواردنێکی بێ، شیری بدرێتێ، خواردنی بدرێتێ. غەڵەتێکیش با لێرا زوو چاک بکەم، یەکەم شیری دایک خۆمانی ژن پێی ژەک نایدەن بە مناڵەکە، ئەوە لە ئاژەڵا ئەبێ بەفرۆ، ئەوە هەموو ئانتیبادیەکانی واتە واکسینە بۆ مناڵ، ئەبێ بیدەیتێ. گەر نایشتوانێ دەمی بیدۆشێ بە مەمکە مژەیەکیش مژیوتانە و بە کەوچک داتانە بە مناڵەکەوە دەرمانە، تایسا هەڵە بووە ڕژاندوومانە. ئیتر با زۆر لەسەریەوە نەچم. دوای هاتنە دنیا تێرکردن و پۆشتەکردنەوە و گەرمکردنەوە کە گشتی ئەوێتە بەخێوکردن. دەی هەموو ئاژەڵێ خۆ بەچکەی خۆی بەخێوەکە. وەڵا جا ئەو گومانی تیا نییە. باڵندەیەک هەیە بە ناوی فاختە، قەت دایکی خۆی نەبینیوە، ئەوە کە خۆمانیژن پێی کەف و خەسوو. هەمیشە ئەم باڵندە ئەوەندە ناجنسە، هێلکەکەی وا ئەیکاتە ناوی هێلانەی باڵندەیەکی تر، کە هەر بەچکەکەی هاتە دنیا پاڵە نابێ هێلکە و بەچکەی ئەو باڵندەکەوە ئەیخاتە خوار و ئەیکا بە یەکەم دایکی خۆی و پەلەوریش نەقشپەزیریە، هەر هێلکەیەک لە هێلانەکەی هەڵهاوە بەچکەی خۆی ئەزانێ. ئێمە هێلکەی مراویە نەینە ژێری مامر، هێلکەی کەوە نەینە ژێری مامر، مریشک هەڵهاو بە خێویەکە هەموو شتێکی داتی. بەو شێوە بەچکانی خۆی بەخێوەکە بەخێویەکە، خۆ ئەم دایکی خۆی هەر نەبینیوێ. کە ئەمیش گەورە بوو باڵای کرد و بوو بە دایک، هاتە هێلکەکردن ڕێک ئەچوە هێلکە کاتە هێلانێک تر. بۆیە ئەم بەخێوکردنە سروشتیە لە ئاژەڵەکانە. لە مرۆڤا ڕەنگە ناسروشتی بوێتەوە بڕێ کەس پشتەکاتە مناڵی خۆی بەخێوی ناکا. یانی بەخێوکردنەکە شتێکی غەریزیە. شتێکی غەریزیە، وەلێ لە مرۆڤا حەتا بڕێکا دەدەن لە ژێرێ و غەریزە. ژنێکە بینی مناڵەکەی لەسەر کۆڵانێکا داناوە و جێ هێشتێ چوون لە ڕێگەیەکی نادروستەوە مناڵی بووە، غەریزەکەی واتیا وەلێ ئەتوانێ بەخێویی نەکا. بۆیە ئەرکی یەکەمی دایک و باوک بەخێوکردنە. ئەویچە کە بەخێوی ناکا وا نەزانی زۆر خۆشحاڵە بەخێوی ناکا، لەبەر زەختی کۆمەڵایەتی و تاوانەکە کردیەسی بەخێوی ناکا. ئەنا ڕەنگە لە جێگەیەکا خۆی داگرتوێ بزانێ مناڵە کەوێتە لای کێ، بەشکەم بزانێ کێ بەخێویەکە. یەکەم بەخێوکردنە، دوای بەخێوکردن پەروەردەکردنە، فێرکردنیەسی، تێرکردنیەسی، تێری بکەی لە زانست، فێری بکەی لە ئەخلاق و ئەمە لێزانی گەرەکە. پشیلەیەک بەچکەکەی خۆی ڕێک وەکو دایکی بەخێوەکا، باڵندەیەک وەکو فاختە ڕێک وەکو دایکی خۆیەکا، چون لێزانی نەگەرەکە سروشتیە. وەلێ هاتە لای مرۆڤ ئیتر لێزانی پەروەردەی پێ نەوێ ناتوانی پەروەردە بکەی. یانی تێرکردنەکە هەر تێرکردنی جەستەیی نییە. ڕاست. با باسی تێرکردنەکە بکەین، چۆن ئێمە مناڵمان بە هەردوو بابەتەکەیە هەم. لە بابەتی جەستەییەوە بەڕاستی تێریان کەین و هەم لە بابەتی مەعنەوی و ڕۆحیشەوە تێریان کەین. وەڵاهی مامۆستا لە بەشی تێرکردنا ئەگەر ئەو بەشەی کە گوتمان بەخێوکردن تێرکردنە و فێرکردن تێرکردنە مادیەکە ئەوەی تر ڕەنگە اقتصادی خێزانێک ڕێ نەدا وەێ ئەگەر ڕێکی نەدا هەوڵ بدەن خۆشتان برسیتان و تازەوە دەورەی گەشەتان دوایاتێ با مناڵ برسی نەبێ چون دەورەکانی گەشەی من و تۆی تر تەواو بوو ئێمە بێ ئیتر باڵامان بەرز نابێ ئێمە ئەبێ وریای تەندروستیمان نۆلێ ئەو مناڵە گەشەکە گەر شتەکانی پێ نەبێ ڕەنگە گەشەی وەک خۆی جێگر نەبێ بۆیە لە تێرکردنی چا وریا بین وەکو خۆمان تماشای مناڵەکە نەکەین عەدالەت لێرا یەکسانی نییە عەدالەت تایبەت بە کەسەکە ئەگەر باڵای یەکێک کورتە جلی کەمێ و باڵای یەکێ بەرزە جلی زۆر ئەگەر یەکێک خواردنی تایبەتیەوێ و یەکێک خواردنی ناتایبەت عەدالەت ئەوەیە تایبەت بدەی بە کەسەکە نەخۆش دەرمانی بدەیتەوە تەندروست خۆراک. بەم پێیە مامۆستا گیان با بێینە سەر فێرکردن دایک و باوک لە سەریانە مناڵ فێرکەن فێرکردنێکی درێژخایەن ڕەنگە تا پۆست دکترایش بچوات وەلێ دەیخۆ یەکەم شتەکان فێرە بێ بێ زمانی دایکی فێر بێت لە ماڵەوە فێرە بێت ڕێزگرتن فێر بێت سۆز فێر بێت سەرە فێر بێت ئەدەب فێر بێت خۆڕاگری فێر بێت پاک و خاوێن خواردن فێر بێت، جل و چتەکەی خۆی بکاتە بەری فێر بێت، بتوانێت خۆی بچواتە سەر ئاو، خۆی بچواتە حمام، هەمووی ئەمانە فێرکردنە. وەلێ ئەو بابەتەی ئێستا مەبەستی منە زۆرتر فێرکردنە کۆمەڵایەتیەکانە زۆر زۆر باش. و دوو چت لە کۆمەڵگا زۆر گرنگن مناڵ بیزانێ. یەکێ یاسا چۆن بەرچاو بکات، چون ئەگەر یاسا نەزانێت کەمترینی کۆمەڵگاز، یانی هەر کەسێک ئەقڵێکی تەندروستی بێ، کەمەندامی ئەقڵ نەوێت داوای لێکەین یاسا ببا بەڕێوە چون یاسا ئەمرێکە هیچ کەس بۆی نییە خۆی لێ بپارێزی ئەمە یاسای پێڵێن وەلێ لە سەروی یاسا کە سەروەری ئەخلاقیە فەزیلەتی پێژن مناڵ ئەبێ بەس بۆ ئەخلاق نەژی ئەخلاق خواردترین ئاستی ژیانی کۆمەڵایەتیە ئەبێ فێری فەزیلەتە بەها باڵاکانیش بکرێت. بۆیە لە پاڵی ئەم دوانا بڕێت تریش هەست ئەشێ مناڵ فێری بێ پەیوەندی گرتن هاوکاری کردن دڵسۆزی کردن سەرەگرتن ڕاستگۆ چۆن فێری ئەم شتانە ببێ ئەمە مهم بەڵێ خۆ لە شەڕ پاراستن خۆ تووشی خێرکردن ئەمانە زۆر گرنگە ڕاستیەکەی چۆنەکەی بە شێوەیەکە لە یاریە فێری یاسا بێت چون مناڵەکان وەختێ تازە مناڵن یاریەکەن تۆپە پێ هیچ یاسایەکی نییە تۆپێ بخەونەوە 20 مناڵ بەس تێڵەدا تۆزێ گەشەکەن ئەزانن ئەبێ گۆڵی پێ بکەن تۆزێتر گەشەکەن ئەزانن ئەبێ هەند و ئەوت و کۆرنەر و ئەمانە بەرچاو بکەن یەکێکیش بەرچاوی نەکا مناڵەکان ێژن برا تۆ یاسا سەر نابێت و یاریتەکان ناکەیت هێشتا نەیزانیە سزا و پاداش هەیە نەیزانیە سجن و زیندان هەیە نەیزانیە خەڵات هەیە ێژێ تۆ یاسای یاریەکە بەرچاو ناکە یاریتەکان ناکەین تۆ هەند و قبوڵە نەکرد ئا لەوراوە زەختێکی کۆمەڵایەتی دروستە بێت تۆ ئەخلاق بەس بۆ قیامەت و بەهشت نییە لەم کۆمەلگا خەڵک متمانەیان پێ نەبێ قبوڵ نەکەن وەر نەگرن یاری تەکان ناکەن بۆیە ئەبێ یاساکانی یاریەکان فێربەی بیبەی بەڕێوە و خۆیچیان سیستەمێک دابەزێنن بۆ یاسا داوەرێک دانن بۆ ئەگەر یەکێک حرس گرتی حەزی وای کرد خەتا بکا و بیشارێتەوە داوەرێک بێ چاوی تێوێ بێژێ برا غەشمان نییە لە یاری یاری کۆمەڵایەتی بە غەش ناکرێ بۆیە مناڵەکان با فێری یاری ببن لە یاریە فێری یاسا ئەبن لە یاریە فێری لێهاتوویە بن لە یاریە فێری هاوکاریە بن فێری بەشی یەکترداینە بن فێری سەرەگرتنە بن و لێهاتوویە جەستەیەکان وەکی ڕاکردن، بازداین، چت گرتنەوە، چت هەڵکردن، ماسولکە بەکارهێنان، هەمووی ئەمانە من و تۆ تا هاتینە سەر ئەم بەردانە لێهاتوویەکی گەرەکە. ئەمە پێڵاوی سەر بەرد نییە. بەڵێ وایە. بۆیە ئەگەر لێی نەزانی ئەکەوی. سا ئەم بەردەی من لەقە، ئەوەسە ئەجوڵێ لە ژێرما. نەزانم بەردێ بخەمە ژێری، دەی لە کێل و بەردێکا کە لە بەهارا مناڵەکان گەمە ئەکەن ئەو شتانە فێرە بن. ڕاستە. بەڵام لەمانە سەرتر لێهاتوویی جەستەیی و پێ نەوێت یا پێی چووبێت وەختێ ڕەفزەویت لێهاتوویی ئەخلاقی و پێ نەبێ ئەبێ فێری ئەخلاقیان بکەین. زۆر جوانە. و ئەخلاقیش لە چیرۆکا فێرەکەین. دەی چیرۆکەکەی کە باسی چیرۆکەکەی ئیتر من من بەردەکەم لە قەبا تۆزێ ڕێکی کەم لەقەی. من خەیاڵ مەچێتەوە یا ئەڵا ئاگا لە خۆ بێ. ئاگام دێ با بەردەکەم تۆزێ ئا ئەمە خەیاڵ مەچێتەوانێ بۆ لای ئەو چیرۆکەی کە بەڕاستی بۆ گێڕامەوە نیوە ناچڵ. حەزەکەی باقیەکەی بۆ بێژم. یعنی خۆی زەرورە یعنی ئێستا ئێمە بەڕاستی جاران بە چیرۆکی دایک و باوکمان یعنی خەومان لەیەکەوە ئێستا چیرۆکەکان بوونەتە ئەو شاشەیە و کە بەس خواخوایەوەیەتی لێو دوورکەوێتەوەڵێ ها. شاشەکانی مەسەن Call of Duty بڕێ لە شاشەکان توندوتێژی و بێ ئەخلاقی فێری مناڵەکان سیارێکی گرتووە بە دەست و ئەدا بە سیارەی خەڵکە خەڵک دابەزێنێ لێ سێنێ مەشارێک رێ بە دەست و پیاوی پێکوژێ زۆر زۆر یاریەکان بە تەقاکرێن. بۆیە دەروندروستی کەسەکە تێکەدەن یادی بەخێروێ مناڵوین داپیرە و من داغام نەبوو نەنک هەر میمکێکی باوکم ڕازی بۆ کردین لە ماڵی ئەمە و میم نەرگسم ڕازی خۆشخۆشی بۆ کرد نێمێژن پێ ڕاز بە حکایەت و چیرۆک ڕازی خۆشی بۆ کردین لەمەولا ڕوانیم چی ئەم ڕازانە چ پەروەردەیەکی لێ ما دروست کرد ڕازێکی بۆ کردین ئەوە بۆ جەنابتم کرد ڕازی ئەو ئەی و حەمە ساڵە و مەجی وەلێ من ێژم خێرەلی و شەڕەلی با ناوبانگەکەی وەسڵ نەیە بە کەس ژێ دوو شوان بوون لە دێهاتێکە خەڵکی دێهاتەکە دوو گەڕەک بوون گەڕەکی ژوور و گەڕەکی خوارێکیان شوانی گەڕەکی ژوور بوویەکیان شوانی گەڕەکی خوار بوو حتا لە هەڵبژاردنی گەڕەکەکانی چافێڵیان ژوور ئەی و گەڕەکی ژوور خێرەلی لەوێ شوان بوو گەڕەکی خوار شەڕەلی لەوێ شوان بوو ئێژێ خێرەلی یا خیر مرا هەرچی من مەجبورم لای ئێمە ئیگرک بێژن نازانم چی بڵێ من بۆ ئەوەی گرێ نەدرێ بە ناوی کەسەکان بۆیە وایژم ێژێ خێرەلی لە گەڕەکی بان شوان و خەڵکەکە زۆر خۆشیانەویست خۆشەویستەکەیش لەبەر هەوڵ و تێکۆشانی و ئەیانزانی شوانێکی باشە چون مەڕەکانیان بەرگنی پاک و هەموو ساڵێ دوو جارەزان شیری زۆریان بوو گۆشتیان باش و بەرخەکانیان تێر بوو ئێوارەش ئاهاتنەوە شاخی هیچ بزنێک و قاچی هیچ مەڕێک شەل نەو لێی نەداون و خەڵکەکەش لەبەر ئەم خۆشەویستیە ئەو خزمەتی ئەکردن هەر ڕۆژێک ئەچوو توێشەوەرەی شوان ئەوەیە کە نانەکەی تێخست و ئەیوەستە پشتی هەنگوینیان بۆ تێخست پەنیریان بۆ تێخست کرێیان بۆ تێخست خواردنی خۆشیان بۆ تێخست بڕێ کاتیش ئەیان و برا تۆ دوو ڕۆژ دانیشە پشوێ بدە خۆمان لێ ڕانەکەرین گەڕەکی خواری شوانێکیان بوو شەڕەلی خەڵکەکە زۆر لێی ناڕازیون و شەرتی شوانیش بە ساڵە گرێیان تەک گرێبەستیان کردوتەکە ساڵێ شوانیان بێ مەڕیش عادەتێکی هەست لە گەرما لە سەرما ئەگەر شوان ئیشی پێوە نەبێ خۆیان سەرەکەنە ناوگەڵی یەکە و مل داخەن و قۆڕە بەستن وەکو کۆڕێ ێژن کۆڕ قۆڕە بەستن ئیتر لەوێ ناجوڵێن ناجوڵێن نەیش جوڵێن شوانەکە ڕەحەت. بۆ خۆی ئەویش ئەخەوێ. ئەویش بۆ خۆی ئەخەوێ لە جێیەکا. شەڕەلیش مەڕەکانی هەمیشە لە جێگەیەکا قۆڕەدا و خۆیچی ئەخەوت و خەڵکەکەش یان زانی مەڕ قۆڕی بەست میزەکەن بەیەکا ئەدرێن بە پشکڵی یەکۆ ئەخەون بڕێکیان تێر نابن بەرگنیان پیسە نازێن شیریان نییە و خەڵکەکەش یان زانی ئەم شەڕە بووە زەڕیشیان و هینی شەڕەلی. جوان. ئیتر وەختێ یەکێک خۆشنەوێ دڵسۆزی لە کوێ بۆ ئەکەی؟ خواردنی باشیان پێ نەدا، توێشەوەرەی خاڵی و هەمیشەیش شەڕەلی خۆی بەراورد دەکرد بە خێرەلی ئیرەیی و تۆی بە جنسی تایە گوڵ یەکرە ئەمە بۆ واسە و من بۆ وامە و بیریی نوێ کردەوە مە کرداری خۆمە هاتە زۆر ڕێگە بەم شێوە ماوەیە تێپەڕی وتی با خێرەلیش هەڵ بنەم ئەم شوانیە جێ بێڵین و ئەویش و خۆشم لەم ئاوایە دەرکەم و ئەویش با ئیتر ئەم نانە چەوریە نەمێنێ هەموو ڕۆژەی و بە خێرەلی خێرەلی من و تۆ تا کەی بەم شاخەوینە لەگەڵ ئەم بێزمانانە نە کەسە قسەمان تەکا بکا نە زانستێ فێربوون نە تجارەتێ نە اقتصادێ نە خوێندنێ ئەم خەڵکە ئێمەیان لە بەین برد با من و تۆ شوانی واز لێ بێرین و لای ئێمە پێڵن دەفعێ کرد دەفعێ دەفعێ کرد ئێ هەڵی ناوتی سەری خۆمان هەڵبرین ماوەیەکی زۆر ئەم حولیەتەکەدا ئاخرەکەی شەوێ بەڵێنی لێسەند بەیانی هەڵدێین بەیانی وەک هۆبوون ڕۆژێ خەڵک توێشەوەرەی خێرەلیان پڕ کرد و توێشەوەرەی ئەمیش بەتاڵ و هاتن بۆ شاخ و مەڕ و ماڵاتیان ئاوردە ناوی شاخ و بانگی کرد و دایان بە قاچە بڕۆن بەشکەم وڵات جێ بێڵن کە ڕۆیشتن بەڕێوە ماوەیەکی زۆر مەودایەکیان بڕی برسێتی و تینێتی زۆر یاورد شەڕەلیوتی تۆ برسی نییە خێرەلیوتی بەڵێ وڵاتی دەی بۆ نان نەخۆین دەی بیخۆین توێشەوەرەی کردو خێرە شەڕەلیش چوو توێشەوەرەی کاتۆ وتی مەیکەرۆ نانەکەی من هەرکمان وەیەکۆ خۆین وتی وەڵا دەی هەر خۆیچم لە بیر ماوە بێژم با نانەکەی تۆ لەبەرا بخۆین ئەنجا دوایەوە جا ئێوارە نانەکەی نانەکەی من وەختێ نانیانە خوارد خواردنە خۆشەکان ئەم بەپەلە دەسی بۆ ورد و بە حرسۆ خێرەلی عادەتی نان خواردنی وابوو هەمیشە لەسەر خۆی نانیە خوارد لە بەردەمی خۆی نانیە خوارد ها ئەمانە گشتی پەروەردەی ئەخلاق لەسەر خۆی، لە بەردەمی خۆی، لەبەر میوانەکەی. دەستی نەوەرد بۆ تیکە چەورەکان، بۆ تیکە خۆشەکان. زووتریش هەوڵێدا تیکەی ورد فامی کە ئەمە ڕەفیقێتی با ئەو لە کەمتر بخوا ئەو زۆرتر بخوا چون توێشەوەرەکەی بینی و بەتاڵە. نانیان خوارد و ئەم کەم و ئەو تێر. هاتن بە ڕێگا زۆر چوون ئیتر تاریکە هات برسیان و خێرەلی نیوەڕۆ کەمی خوارد و برسی وتی بە شەڕەلی وتی ئەرێ نان نەخۆین وتی نانی چی؟ وتی دەی برسی ما وتی جارێ بێ سەبا دوو سەعاتی تر تر تاریکە خەریک و داهات وتی نان نەخۆین وتی دەی بەڵێ وەڵا بیخۆین وتی. دەیگەری تابی خۆتی بڕۆ نانی خۆ بخۆ نانی چی؟ وتی ئەی مە نەوت نیمەڕۆ. ئەها لێرە تماشا بەڵێن و قەوڵ چەنێ خەتەرە. ئەی نەوت نیمەڕۆیە کۆ خواردنەکەی تۆ خۆین و شەویش خواردنەکەی من وتی دەی تۆ گێلی بە گوێی منە کردێ. پیاوە بێ زیرەک بێ زیرەک. ئەوەی بە زیرەکی دانا وتی یانی ئەمە زیرەکیە ڕەفیقی تۆ بەمە ئەزانی یانی تۆ غەش لە من بکەی فێڵ لە من بکەی ئاوا بەڵێنەوەیتە سەر من گەمژەم تۆ زیرەکی وتی ئەرێ واللە وتی وابێ ڕەفیقیمان نابێ وتی دێ ئەوە ڕێک ڕێ تۆ ئەمیش بەڕێ هات و بە دوور تارماییەکی چاو پێکەوت لە دوورەوە ئاشێک و وا گەنمیان تیا هەڕ. وتی ئەچم شاید لەوێ ئاردێ شتێکم دەست خۆمم تێر کرد ئەگەر نە لاقەل با ئەمشەو سوکنایەکم بێت. چووە ئەوێ نەچی هیچ نییە چووە ژێر دێڵزەقەی ئاشەکە خەوت. هەرا و دەنگە دەنگ و گرمە گرمێکە گوێ لێ بوو شێرێکی بەدەم پێکەنین و گورگێکی دەست بە چۆپی و ڕێوێکی چەپڵە تەقێن هاتنە ناو و زانی هەراس و خۆشیە و گوێی لێگرتن وتیان جەنابی شێر خۆشحاڵینەوە نەخۆشحاڵی وتی بۆ خۆشحاڵنەوەم بەلەم شێر هاتووە ئەو ئەسپەی دە ساڵە گەرەکمە ڕاوی بکەم هاتووە تۆ ئیمڕۆ بینیومە بەیانی ڕاویەکەم ڕاوی بکەم تێرە بم و ڕەنگە پاشخوانێکیش بدەم بێ وتیان قوربانی ئەمە چۆن دڵمان تێ خواردنی تۆ بخۆین هەر پیرۆز وێ لە خۆ. ئیتر هەمیشە ماستاوچی خۆتە زانی هەمیشە لە گشت جێگەیەکە. ڕێی وتی ئەی مام گورگ وە ئیجازەی جەنابی شێر تۆ بۆ خۆشحاڵی وتی بۆ خۆشحاڵنەوەم ڕانی ئەو تایفە کە ئەسپەکەیان هەیە هاتووە تۆ مەڕێکی ڕەشی وا تیا جا لە زمانی ماژن مەڕێکی پەر مێپەر مێپەر هەرکێ گۆشتی بخوا ئێش لە گیانیا نامێنێ و تەمەنی ئەچواتۆ تەمەنی جوانی ڕۆنەکەی چی بدەی لە هەر نەخۆشینێ ساڕێژ چاکێکات. بەیانی قەرارە ڕای بکەم، گورگ وتی، شێر وتی، ناجنس، بە تەنیا نەیخۆی، وتی، قوربان، هەم ڕۆنی هەم گۆشتی لەبەرا تێرمە خزمەتی خۆت، سولتان ئەبێ جوان بی. ئێمە بایی چین؟ ماستاو چییە؟ وتیان، ئەی ڕێوی تۆ بۆ خۆشحاڵی؟ وتی، بەخوا منیش لە هەوارە کۆنەکەیانا کیفێکی پڕ لە ئاڵتون و لیرەم دۆزیە سۆ سوحتە ئەوەێ خوا هەڵیەکەم و فکری پێکەم کام تجارەتی پێ بکەم کام کەسابەتی پێ بکەم پێکە نوتیان گەمژە ڕێوی و کەسابەت و تجارەتی تر بەخوا تا بزانین قوربان چەند جوانە جا کەسابەتەکەشیان بۆ ڕێویەکە دانا بۆ ڕێویەکە بەیانی سۆح ئەلبەتە ڕێزمانە بۆ کاسبەکان کاسبەکان زۆر خزمەتی گەورەیان بە وڵات کردە کاسب نەوێ کوێرەوەری دروستە بەڵا گومانی تیانە بەیانی سوح مەجالی هاورد کاورا و چوو ڕوانی ڕێوی لە چاڵە دۆینەیەکە هەر هین لە پاڵی چاڵە دۆینەیەکە کی فەڵەکە ئەم خۆی لە چاڵە دۆینا لێی داگرت و دارێکی تێگر ڕێوی ڕای کرد و ئاڵتونی هەڵگرت. ئاڵتونی هەڵگرت و گوێی لە زەنگی ڕانەکە بوو لە ملی بەرانەکە. ئەمە هەڵبەتە خێرەلی. ئەمە خێرەلی. خێرەلی ڕۆیشت و بۆ لای شوانەکە و ماندونەوەی وتی کاکی شوان چۆنی وتی سپاس دەکەم وتی شوانی ڕانی کێ وتی کاکە ڕانی خۆمە. ئەم گوندە دەوڵەمەنین کەس شوانی نییە هەر کەسێ خۆی لا خۆی خۆێرێ هەرەوەزی ناکەین ئێمە بەخوا ژیانمان زۆر زەحمەتە هەمیشە گەرەکێ بێژێ هەرەوەزی چەندێک گرنگە وتی ئەو مەڕە ڕەشە هی کێ وتی هی خۆمە من نایژم وتی من زۆر برسیم سەریە بڕی هەرکمان گۆشتی لێ بخۆین و پارەکەشی بدەمێ وتی ئەی بۆ نایکەم وتی بایی چەنێکە؟ وتی لیرەیە، وتی ئەوە دووە. سەری ببڕە و پوخت و پەزی کە و تا من شەکەتێکم دەرەچێ لێ خۆین و دووەکەی چەوریەکە چیم بۆ بکە نا ئەو شوشەیە ئەو شوشەیە کردێ شوشە بۆی و نانیان خوارد و بەڕێوە هات و وتی تاقیکەمەوە لایەدا هەر گوندێ لە ماڵی هەرکێ نانێ خوارد خزمەتێکی پێکردن و ڕۆنیەدا لە نەخۆشەکان چی چاکە بن و ناوبانگی دەرکرد ناوبانگ گەیشتە ماڵی حاکم حاکمیش کچێکی بوو کچەکە نەخۆش بوو. کوڕێکی نەبوو، حەزێ کرد کەسێکی ژیر بێتە زاوای و ئەم کچێ بداتێ و حکوومەتەکە بداتە دەستی ئەو. ناوبانگی ئەم 20 وتی بانگی کەن بەخوا کچەکەم خۆش کاتەوە ئەی دەمێ ئەوی چکەمە حاکم. ئەمیش ڕۆیشت و دەرمانی دا لە کچ و کچ خۆش بووە و بوو بە حاکمی وڵات و خۆ ئەمە با ئەمیچە بێژم چیرۆک هەمیشە نیوی ئەفسانە ئەم ئەفسانانە بۆ وەیە کە زوو ڕابردوو و داهاتوو ئەوا گرێ بداوەیەک و بیکاتە بۆی کە لە واقع ئێمە کەڵکی لێ وەربگرین. بەڵێ. خولاسە کچ خۆش بووە و ئەم بوو بە حاکم و حکوومەتی یەک و دوو ساڵ کرد و لە کۆشکی حاکمی خۆیان دانیشت و گوێی پێوە یەکێ و خەڵکەکە لە ڕێ خوا کەڕم کوێرم شەلم کەساسم یارمەتیم بکەن دەنگ زۆر ئاشناو بۆی لە سەربان و ڕوانی چی شەڕەلی گۆچانی وا بەدەستی و کوێر و کەڕ بۆ ناو کۆڵاناگەرە وتی بانگی کرد بانگیان کرد و تێریان کرد و حمامیان دا و پۆشتیان کرد وتی جابێرنی بۆ هاوردیان بۆ لای و هەرچی قسەی کرد تەکیا گوێی لێوە نەبوو کەڕ بوو تۆزێ ڕۆنی دا لە گوێی گوێی خۆش بووە و قسەی کرد تەکیا وتی بەخوا دەنگ ئاشناس بەخوا تۆ خەیرەلیت. وتی بەڵێ من خەی وتی ئەوە تۆ لێراچیەکەی چۆن وا دەبێتە وتی من حاکمی ئەم وڵاتەم و وتی ئەی چۆن گوێم خاس کرد وتی دەرمانێکمە گوێ خازەکە وتی دەی بەخواشێ چاوی چم خاس کرد وتی بەخوا تۆ چاو نەبێ باش. وتی نە بەخوا ئەبێ چاوم بێ بەخوا چاوتی کورە بەخوا تۆ چاو نەبێ ژنێکی بۆ خوازم و خواردن و خەو و گشتێک تدەمێ تۆ چاو نەبێ خاسە تۆ چاوی تۆ ئاوا لە مەبەستیا و چاوی تۆ برایەتی تیا نییە چاوی تۆ خێر نابینێ چاوی تۆ هاوە شوێنی پیلان و شەڕ و ئەمانەوە ئیتە ئەوەندە قەسەمی دا بەو نمەکە بە یەکۆ خواردومانەوە بە گیانی دایکت و بە فلان ڕۆنی دا لە چاوی هەر چاوی کردەوە و بینی کۆشک و هار بوو. وتی هیچم نایە بەس بێژ ئەمەت لە کوێ آوردوە وتی کورە دانیشە زندگی و بکە وتی بەخوا ئەشێ پێم بێژی وتی وەڵا لە فڵانە ئاشا و شەوێ لەوێ خەوتم لە تۆ جیا بووم وتی ئاشەکەم پێ بڵێ وتی کورە دانیشە وتی بەخوا ناوێ ئەشێ بڕۆم ناونیشانی ئاشی دا پێی و شەو چووە ئاش و لەوێ دانیشت پەلەمە لەبەر بەرنامەکە کورتێکە بوو زۆر باش. چووە ئاش و دانیشت و چی شێرێکی تووڕە و گورگێکی کەفچەرێن و ڕێویەکی ئازاربینی و هات و شێر ئەنەڕێنێ گورگ بە هەزار ترسۆ پرسی جەنابی شێر سێ ساڵە نەمبینیەوە بۆ نەتوڕەی وتی بۆ تووڕە نەبم ئەو شەوە لە ئێوە جیابوومەسە تا ئێستا بە دوای بەلەم شێر ئاگەڕێم دەستم نەکەوتو. وتی قوربان بەخوا منیش مەڕەکەم دەست نەکەوت تا گۆشتەکە بۆ بێرم خەجاڵەتم. یان ڕێوی ئەی تۆ پارەکە چی لێ ئەمە بەچیە زانی ئەی کوا پارە و تجارەتەکەی تۆ وتی وەڵا کابرایە کوا دارێکی دا لە من و پارەکەم داخست هەڵی گرت و بەخوا هەر ئەوی چووە هەر ئەو ئەگەر ئەو نەوێت چۆن مەڕ و ئەسپ و پارە بە یەک شەو نامێنێ گوێی بە چیرۆکی هەرسیانمانەوە بە من یەژن گوێی گرتووە دەی لە کوێ گوێرتێژن وڵا ژێر ئەم ئاسیاوە هەر ژێر دۆزەخەکەی هەیە دەی با بڕێنە خوار گاد لەوێ بێ وەختێ چون چی لە تاریکیەکە دوو چاواوە. ئیتر سزادانەکەی با بێسێ. مەبەستم لەم چیرۆکە تۆ تماشاکە بواری کۆمەڵایەتی تێیە، بواری ئەخلاقی، بواری یاسا، تجارەت، کەسابەت، وەفا، عەهد، پەیمان، شوانی، خێر، شەڕ، چۆن ئەگاتە ئامانج. هێمە بەو چیرۆکانە شەوانە داپیر و باپیر و برا و خوشکان بەو مەتەڵانە شەوانە بۆمانیان ئەوت. مەسەڵەن من ئیستا بە تۆ ێژم کاک بیلال ئەمە چیە شلە و کوڵە موی نیە چوار قولی هە دووی نیە شلە. شلە. نەرمە. باشە. موی چی نیە. چوار قاچی چیە کلکی نیە. وڵی نازانم وە لە خۆ مێرولە نییە. مێرولە کلکی نییە شەش قاچی چیە. ئەبێ فکر بکەیت. لەبەرەوە کات کەمە خۆم وڵامەکە نایەژم دایانم بۆ میوان بێژێتی. تۆ ئیستا مەجبوری مێشک بجوڵێ بەو لوغز و مەتەڵانە ئەیان وت مێشکی مناڵەکانیان ئەخستە جوڵە کە یەکێک ئەی وت چەپڵەیەکیان بۆ لێدا هەستی بە لێهاتوویە کرد مەکتەب بەر لە مەکتەبی ڕەسمی لە ماڵەوە دەستی پێکرد و ئەم چیرۆکانە پەروەردەی دەست پێکرد بەر لە پەروەردەی ڕەسمی و مەکتەب بەم شێوە مناڵەکە فێرەکریا پەروەردە ئەکریا و بەداخەوە ئێستا family game مان نییە دانیشتنی دەوری یەکمان نییە، شاشەکە هەموومانی لەیەک دابڕیوە، مناڵەکان ئەگەنە تەمەنی 14 ساڵ 15 ساڵ چی هاوڕێی باوک و دایکیان نییەن، گوێیان لێ ناگرن، هێشتا نازانم چیم بۆ نەکردووە. بەداخەوە بە ڕاستیا هیچی بۆ نەکردووە. بە جۆرێکی تریشیان هەر جۆرێک لە کارەسات هەیە کە لەناو خانەوادەکانا ئەبینرێن، وەک ئەوەی کە بەڕاستی ئێمە چیرۆکیان بۆ ناگێڕینەوە، تاقەت و حەوسەڵەی گوێگرتنیشمان لە چیرۆکەکانی ئەوان نییە. ڕاست. ناتوانین بە جۆرێک وەکۆڵە لە خۆمانیان نزیکەینەوە کە تا ئەوەی کە لە ناو دڵ و دەروون و ڕوئیایانە هەیە بۆ ئێمەی باس بکەن. من ناچارم کۆتایی بە ئەڵقەی ئەمجارەش بێنم. ئەگەر فەرمایشتێکت مابێ قفڵی کەین و ئیتر خوا. کۆتای قسەکەی جەناب و ئەو دایک و باوکێژن چیم بۆ نەکرێ سیارەم بۆ نەکڕێ و موبایلم بۆ نەکڕیوە چی و چی و چی و چی هەمووی کاکە تێرە کردووە بەڵام فێرە فێرت نەکردووە ئەوە کۆتاییەکە. بە ئومێدی ئەوەی کە بتوانین لەگەڵ تێرکردنەکانا بە جوانیش فێریان بکەین. ئیشەڵا. ماڵتان ئاوا و خواتان لەگەڵ. خواحافیزتان.